سڵاوتان لێبێت ئەمڕۆ باس لە فیلمی جۆکەر دەکەین دوای بڵاوبوونەوەی بەشی دووەمی فیلمی جۆکەر کە بەشی یەکەمی لە ساڵی 2019 بڵاو بوویەوە و پێشوازێکی زۆر زۆر گەرمی لێکرا و لەلایەن هەم ڕەخنەگران و هەمیش بینەری ئاسایی بە یەکێک لە باشترین فیلمەکان کە لە کۆمیک وەرگیرابێت و لە کارەکتەرێکی کۆمیک وەرگیرابێت ئەم فیلمەی 2019 بە یەکێک لە باشترینەکان هەڵبژێردرا. ئەوە بوو دوای ئەوە بەشی دووەمی فیلمەکە ڕاگەیەنرا و نازناوێک یاخود ناوێکی فەڕەنسی لەگەڵە کە پێی دەگوترێت جۆکەر Folie à Deux کە ئەمەش بە مانای دوانە شێتەکە دێت کە ئاماژەیەکە بە هەریەکە لە جۆکەر هەروەها هارلی کوین کە لە کۆمیکەکان زیاتر وەکو خۆشەویستێک لە هەمان کاتدا بڵێن هاوبەش لە یەکەوە بەکار لە کارە خراپەکان بەیەکەوە واناسراون و ئەو نازناوە زیاتر بۆ ئەوە بەکارهات. هەرچۆنێک بێت کاتێک بەشی دووەم بڵاوکرایەوە، پێچەوانەی بەشی یەکەم لایەن ڕەخنەگرەکانەوە بەشی دووەم ڕەخنەباران کرا و ڕەخنەیەکی یەکجار زۆری لێ گیرا و ڕاشگەیەندرا کە فیلمەکە لە شێوازی مۆسیقایی دەبێت. جا ئەوانەی کە نازانن فیلمەکە چۆنە ئەگەر لالالاندتان بینیبێت بۆ نموونە شێوازی فیلمی لالالاند چۆن بوو کە بۆ نمونە هەندێک کات حیواڕی ئاسایی و قسەی ئاسایی بوون دواتر لە ناکاو دەبوو بە هەندێک گۆرانی و چیرۆکە بە شێوازی گۆرانی دەچوو پێشەوە ڕاگەیەندرا کە ئەم فیلمەش بەم شێوەیەیە. جا بەشی یەکەمی فیلمەکە باسی لە دروستبوونی کارەکتەری جۆکەر دەکرد کە بە چ نەهامەتێکدا تێپەڕ بووە تاکو ئەوەی لە کۆتاییدا یەکێک لە کەسایەتیە بەناوبانگەکانی سەر تەلەفزیۆنی کوشت هەر بۆیەشە وەک بڵێین بوو بە یەکێک لە figure ەکان لەلایەن خەڵکیەوە پێشوازیی زۆری لێکرا چونکە ئەو وەکو ئەوە پیشان دەدرا کە بڵێن ڕێگری لە ناعەدالەتی و گەندەڵی ئەو بابەتانە بکات هەر بۆیەشە خەڵک بڵێن هاندەرێکی زۆری بۆ خۆی پەیدا کرد جا بەشی دووەم بە بڵێن زیندانیکردنی ئەو دەست پێ دەکات و لە هەمان کاتدا دادگایی دەکرێت بەشی دووەم بەگشتی زیاتر باس لەوە دەکات کە ئەو زیندانی کراوە و دادگایی دەکرێت لەسەر ئەو شتانەی کە لە بەشی یەکەم ئەنجامیدا جا بە سەرەتا باس لەو خاڵە بەهێزانە بکەین کە لە فیلمەکەدا بەدی دەکرێن تەبعەن خاڵە بەهێزەکان ڕاستگۆیانە بڵێم زۆر زۆر کەم بوون، بەڵام هاوشێوەی بەشی یەکەم چەند شتێک هەبوون کە بەهێز بوون. یەکێک لەوانە بابەتی سینەماتۆگرافی و costume design و بڵێن ئەو شتانەی کە زیاتر بەرچاو دیارن و بڵێن بە شێوازی وێنە دەیانبینین. لەو بابەتەدا پێم وایە هاوشێوەی بەشی یەکەم بەڕاستی جیاوازێکی زۆر زۆر کرابوو و شتێکی زۆر زۆر جوان پێشکەش کرابوو کە بڵێن بەتایبەتی لە بابەتی سینەماتۆگرافی و lighting و ئەو شتانە هەندێک scene ی زۆر مەلحەمی و جوانی تێدا بوو. بابەتێکی تر مۆسیقای ناو فیلمەکە جگە لە گۆرانیەکان، مەبەستم گۆرانیەکان نیە مەبەستم ئەو مۆسیقایە کە وەکو soundtrack بەکاردەهێنرێ هاوشێوەی بەشی یەکەم ئەمەشیان زۆر زۆر نایاب بوو ڕاستە ناگاتەوە بە بەشی یەکەم بەڵام لانی کەم دەتوانین بڵێین خاڵێکی positive و ئەرێنی بوو لەبارەی فیلمەکە. بابەتێکی تر ڕۆڵگێڕانی هەریەکە لە هواکین فینیکس هەروەها لەیدی گاگا کە ئەوەی یەکەمیان پێشتر لە بەشی یەکەم جوانترین ڕۆڵی گێڕا و توانی بۆ ڕۆڵەکە خەڵاتی ئۆسکار بەدەست بهێنێت ئەوەی تریشیان پێشتر کە ڕۆڵشتی گێڕا هەرچەندە زیاتر گۆرانیبێژە لەیدی گاگا بەڵام لە فیلم و شتیش کە بەشداری کردووە ڕۆڵێکی جوانی گێڕاوە لە ڕووی acting یشەوە باشە هەر بۆیەشە لەم فیلمەش توانی ئەمە تا ئاستێکی زۆر وەکو acting بگەیەنێت. خاڵی سێیەمیش کە دەتوانم بڵێم دوایین خاڵی باشە لەبارەی فیلمەکە، یەکێک لە scene ەکانی ناو فیلمەکەیە کە دادگاییکردنی کورتە باڵاکەیە کە پێی دەڵێن گاری. ئەو کاتێک کە وەک بڵێن ئەو شایەدی دەدات و ئەو کاتێک کە ئەو لە ناو مەحکەمەکەیە دەتوانم بڵێم جوانترین scene ی ناو تەواوی فیلمەکەیە کە فیلمێک بوو زۆر scene ی بڵێ خراپی تێدا بوو کەم scene ی باش تێدا بوو ئەمەیان جوانترین scene ە و لە هەمان کاتدا دەتوانم بڵێم تاکە scene یشیان لە تاکەکانە کە لەم فیلمە دەتوانم بڵێم بەخۆتەوە دەتبەستێتەوە. جا با بێینە سەر خاڵە خراپەکان چونکە بەڕاستی وەک باسم کرد تەنیا ئەو سێ چوار خاڵەی باشم لێدی لە تەواوی فیلمەکە بە پێچەوانەوە خاڵی خراپی زۆر زۆر هەبوو هەر بۆیەشە فیلمێکی خراپ بوو جا دەبینین یەک لەو خاڵانە title ی فیلمەکە کە بریتیە لە Folie à Deux پێم وابێ بەو شێوەیە دەخوێنرێتەوە نازانم دڵنیا نیم چونکە پێم وابێ زمانەکەی فەرەنسیە بە مانای دوو کەسی نەخۆشی دەروونی بەیەکەوە یانی دوو کەس کە نەخۆشی دەروونیان هەیە بەیەکەوە بن ئەمە دەتوان بڵێم ئاماژەیەکە بۆ هەریەکە لە جۆکەر و هارلی کوین بەڵام کە دەبینین لە کۆتاییدا شتێک ڕوودەدات کە دواتر لە بەشی spoiler ەکە زیاتر ڕوونی دەکەمەوە بەڵام ئەوەی لە کۆتایی ڕوودەدات ڕێک پێچەوانەی title ەکەیە یانی title ەکە لەگەڵ کۆتاییەکە ناگونجێت کە کۆتاییەکە هیچ تێکەڵ ناکاتەوە لەگەڵ ئەو مانایە جا فیلمەکە بەگشتی focus و تەرکیزی تەواوی ئەو فیلمە بەشی دووەمی لەسەر چییە لەسەر ئەوەیە کە ئەو جۆکەرێک کە لە بەشی یەکەم بە باش پیشاندرا بوو بە یەکێک لە public figure ەکان و وەکو کەسێکی بەناوبانگی لێهات لە ناو خەڵکەکە و تەنانەت لە جیهانی ڕاستەقینەش وەکو ئێمە وەکو سەیرکەر لەوانەیە هەندێک لە شتەکان پێی سەرسام بووبین هەندێک لە وتە و بڵێین هەندێک لەو شتانێک کە ئەو بەمانای خۆی بڵێن دەیگەیاند لەوانەیە پێی سەرسام بووبین. بەشی دووەم دەیەوێت ئەوە پێچەوانە بکاتەوە، یاخود دەتوانم بڵێم بەشی دووەم دەیەوێت کە جۆکەرێکی خراپمان پیشان بدات. ئامانجی بەشی دووەمی فیلمەکە ئەوەیە کە پیشانی دات کارەکتەری جۆکەر کەسێک نییە کە پێویستە لاسایی بکەینەوە. جا ئەمەیان شتێکی جوانە چونکە ئێمە لە زۆر فیلم ئەو شتانەمان بینیوە، بۆ نمونە بەم دواییانە فیلمەکانی Dune کە کەم کەمە دەمانبینی پۆڵ ئەترەیدیس بەرەو خراپی دەچوو، لە فیلمەکانی Godfather و ئەوانە چەندان جار ئەو کارەکتەرانە بینراون کە سەرەتا وەکو public figure ێک بینراون بەڵام دواتر خراپ بوون، ئەسڵەن خۆشیان زۆر جار هەر سەرەتا بە خراپ پیشاندراون، بۆ نمونە پابلۆ ئێسکۆبار لە زنجیرەی Narcos هەر ئێمە دەمانزانی کەسایەتێکی خراپە بەڵام وەکو جۆرێک لە public figure ی لێهاتبوو تاکو ئەوەی کە کەم کەمە دەچوە پێشەوە خراپەکانی پیشاندا ئەوکات کارەکتەرەکەمان بە خراپی دەهاتە پێش چاو. جا دەبینین ئەو فیلمانە و ئەو زنجیرانە بە شێوازێکی جوان بەرەو پێش دەچن. بەڵام لەم فیلمە شتانێکی زۆر بێ مانا، شتانێکی زۆر نامەعقول هەن کە دەتوانم بڵێم دەخرێنە پاڵ جۆکەر تاکو بە خراپ پیشانی دەن، تاکو ئەوەی کە دەری بخەن بەڵێ ئەویش کەسایەتێکی خراپە، بەڵێ ئەو بڵێن هاندەر و مۆتیڤەکانی ئەو خراپ بوون. بەڵام ڕاستگۆیانە بڵێم ئەوەی چیرۆکەی بینی بێت، چونکە نامەوێت ئێستا لێتان spoil کەم، ئەوەی چیرۆکەی بینی بێت تێدەگا کە ئەمانە شتانێکی مەعقول نین. زۆربەی شتەکان ئەسڵەن شتانێکی reasonable نەبوون، شتانێک نەبوون کە بخەوێنە عەقڵەوە. جا من دواتر لە بەشی spoil زیاتر باسی دەکەم کە بۆ نمونە لە چی مەعقول نەبوو یاخود چۆن مەعقول نەبوو، بەڵام ئەوەی کە زۆر بەرچاوە و ئەوەی کە هەم ڕەخنەگران هەم خەڵک بەدڵیان نییە نامەعقولی چیرۆکەیە کە دەبینیت بەرەوپێشچوونی چیرۆکەکە و ئەو شتانێک کە بەسەر جۆکەر دێن، تەنانەت بەستنەوەی بە بەشی یەکەم کە دەبینین هەندێک لەو شتانێک کە لە بەشی یەکەم کردی زۆر بە خراپ پیشان دەدرێن. ڕاستە وەکو سیفات وەکو بڵێن کوشتن و ئەو شتانەیە خراپە، بەڵام دەبینی ئەوان دەیانەوێت ڕێک کارەکتەرەکە بە خراپ پیشان بدەن کە تەنانەت ئامانجەکانیشی لەوێ خراپ بوون. بۆ نمونە کە لە شوێنێک کەسێک دەکوژێ وەکو ئەو پیشانە نەداوە کە بۆ نمونە بەرگریکردن بێ لە خۆی یاخود لە وەڕزی خۆی بێ یاخود لە جۆرێک لە نەخۆشی بێ، نەخێر بەڵکو وەکو جۆرێک لە دڕندەیی کەسایەتیەکە پیشانی دەدەن. ئەمەش تا ئاستێکی زۆر نامەعقولە بە تایبەتی لە چاو ئەوەی کە لە بەشی یەکەم پیشاندرا ڕێک پێچەوانەی یەکتر دەبنەوە، بۆیە نەگونجاوییەکی زۆر هەیە لە نێوان بەشی یەکەم و بەشی دووەم. بابەتێکی تر تێکەڵکردنی دراما و musical کە لە سەرەتادا کاتێک فیلمەکە ڕاگەیەنرا کە فیلمێکی مۆسیقاییە، ئەمەیان کە سەرەتا ئەو هەواڵە بڵاوکرایەوە شتێکی جێگای گومان بوو، بەڵام لە هەمان کاتدا چاوەڕێمان دەکرد بزانین کە ئایا بۆ نمونە دەرهێنەرەکە دەتوانێت شتێکی نوێ و جیاواز بکا، بەڵام بەداخەوە بۆمان بەدەرکەوت کە گومانەکەمان لە شوێنی خۆیەتی، چونکە بە تایبەتی کاتێک تۆ تاوانبارێک دەهێنی، کاتێک تۆ تاوانێک دەهێنی، تۆ دەکەویتە جۆرێک لە حەماسەت، جۆرێک لە نهێنی بوون، جۆرێک لە حاڵەتی تاوانکاری، حاڵەتی نهێنی ئامێز. لەناو ئەوە لەناکاو مۆسیقایەک، لەناکاو گۆرانیەک دێتە ناو کە تەواو جیاوازە لەو بابەتە. یانی چۆن دەکرێت بۆ نمونە کوشتنێک و لێکدانێک و ئەو بابەتانە بێنە پێش چاوی خۆت، لەناکاو یەکێک بێت و گۆرانی بڵێت کە ئەسڵەن گۆرانیەکە پەیوەندی بە هیچەوە نەبێت. ئەمانە شتێکی زۆر زۆر بێمانا بوون کە لە ناکاو ئێمەیان لە بڵێن لە حاڵەتەکان دەبردە دەرەوە. بۆیە من پێم وایە ئەگەر گۆرانیەکان لابردرابان لە ناو فیلمەکە تەنانەت سینەکانیش تا ئاستێکی بڵێن زیاتر مەعقولیەتیان بە چیرۆکەکە دەدا. چونکە ئێستا ئەوەی کە زیاتر لە چیرۆکەی تێکداوە ئەوەیە کە دەبینین بۆ نمونە جۆکەر و هارلی کوین لە حاڵەتێکی بڵێن درامایی تەواو واقعیدان و کەوتونەتە ناو جۆرێک لە تاوانکاری درامایی، لەناکاو دەکەونە گورانی گوتنەوە، لەناکاو دەکەونە ڕۆمانسیەتەوە. یانی هیچ تێکەڵ ناکاتەوە ئەو دوو سینانە لە ماوەی چەند خولەکێک و چەند چرکەیەک یەکسەر دەگۆڕێت و ژانری فیلمەکە 180 پلە دەگۆڕێت. بەڵام لەگەڵ ئەوەشدا هێشتاش ڕێی تێدەچوو ئەگەر واشی لێهاتبا بۆ نمونە شێوازی دراماکە و یاخود شێوازی ژانرەکە گۆڕابا لە حاڵەتێکەوە بۆ حاڵەتێکی تر ئەگەر هاتوو پەیوەندی بە چیرۆکەوە هەبێت. لە La La Land کاتێک کارەکتەرەکان قسە و گفتوگۆی ئاسایی دەکەن دەگۆڕێم بۆ گۆرانی، بەرەو پێشچوونی چیرۆکە لە گۆرانیەکە پیشان دەدەم، بۆ نمونە دەبینین لە ڕێی گۆرانیەکەوە هەندێک ئاکت دەکەن، هەندێک کردار دەکەن، هەندێک قسە دەگەیەنن کە بڵێن چیرۆکەکە لە ڕێی گۆرانیەکەوە پیشان دات، بۆ نمونە ئەگەر گۆرانیەکە نەهێڵدرێت تۆ لە شوێنێک تێناگەیت، نازانی کە لەو شوێنە چی ڕوویداوە، بەڵام لەمە ئەگەر گۆرانیەکان لاببردرێن هیچ لە شتەکە ناگۆڕێ، چونکە گۆرانیەکان تەنیا درێژە پێدەری ئەو هەستانە بوون کە پێشتر لە دراماکە بینی بوومان. یانی بۆ نمونە وەک باسم کرد لە شوێنێک بۆ نمونە جۆکەر لە دادگاییەکەیە دەبین لە ناو دادگاییەکە هەندێک شت دەکات و دەبینن بۆ نمونە دژایەتی دەکرێت و ئەو بابەتانە لە ناکاو دەکەوێتە ناو گۆرانی گوتنێکەوە کە درێژە پێدەری ئەو دژایەتیکردنەیە، درێژە پێدەری هەمان ئەو هەستەیە. یانی شتێکە زۆر زۆر نامعقولە. ئێمە هەستەکەیمان بینی کاکە، هەستمان کرد کە جۆکەر بڵێن هەست بە غەدر لێکران و زوڵم لێکران دەکا، چ پێویست بەو گۆرانیە دەکات کە هیچ لەگەڵ شتەکە ناگونجێت؟ بۆیە بێ چیرۆکی و بێ سوودی گۆرانیەکان زیاتر لە شتەکەی ناخۆش کرد. یانی ڕاستگۆیانە بڵێم من هەر کاتێک کە دەهاتە سەر گۆرانیەکان بەتایبەتی کە گەیشتە ناوەڕاستی فیلمەکە هەر کاتێک دەهاتە سەر گۆرانیەکان دەمزانی شتێکی جیاواز لە گۆرانیەکان ڕوونادات تەنیا وەکو ئەوە بوو کە جۆرێک لە کۆنسێرت بێ هەندێک سەما و شتیان دەکرد هیچ بابەتەکە بڵێن بەرەو پێش نەدەچوو هەر بۆیەش کاتێک گۆرانیەکان دەهاتن پێشەوە من موبایلم بەکاردەهێنا ینی خۆم بە شتێکەوە مەشغول دەکرد چونکە بەڕاستی لە چاو فیلمێکی ئاوا دوور درێژ ئەو گۆرانیانە هیچ سوودێکیان نەبوو جا بەگشتی فیلمەکە بەلای منەوە فیلمێکی زۆر زۆر خراپ بوو بەداخەوە فیلمی یەکەم کە لە ساڵی 2019 بڵاوکراوە بوو بە یەکێک لە باشترین فیلمەکانی من کە لە کۆمیک وەرگیرابێت ئەگەر باشترینیش نەبێ ناڵێم ڕێک لە هەمویان باشترە بەڵام بوو بە یەکێک لە باشترینەکان ئەمەیان بەداخەوە بوو بە یەکێک لە خراپترین فیلمەکان نەک تەنیا لە کۆمیک بەڵکو بەگشتی کە بینی بێتم چونکە فیلمێکە نە چیڕۆکی هەبوو نە ناوەڕۆکی هەبوو نە ئامانجێکی هەبوو کە لە کۆتاییەکەیدا پێی بگات تەنیا فیلمێک پێم وابێ فیلمێکی بازرگانی بوو زیاتر بۆیشە من چوار لە دەی پێ دەدەم پێم وابێ ئەگەر ڕاستگۆیانە بڵێم لەوانەیە چواریش زۆر بێ بەڵام لانی کەم لەبەر خاتری ڕۆڵگێڕان و بڵێن شێوازی دەرهێنانە جوانەکەی ئەو بابەتانە با بڵێن ئەوەندەی پێ دەدەین. با ئێستا بچینە سەر ئەو خاڵانەی کە تا ئاستێک دەبن بە spoil. ئەوانەی فیلمەکەیان بینیوە دەزانن کە setting ی فیلمەکە تەنیا لە دوو شوێنە. ئەمەش بە هەمان شێوە خاڵێکی لاوازە کە دەبینین تەنیا بەندیخانەی ئارکام هەروەها دادگاییەکە پیشان دەدرێ. زۆر کەم وا شوێنی تر پیشان بدرێ، ئەگەریش پیشان بدرێن لە حاڵەتێکی زۆر زۆر کەم لە چەند scene ێکی زۆر زۆر کەم پیشان دەدرێن و شتێکی وا لە چیرۆکە ناگۆڕن. جا کەمی location ەکان و قەتیسبوونەوە لە یەک شوێنی دیاریکراو پێم وابێ زیاتر بۆ هۆی ئەوەی کە وەڕەزی و ساردوسڕی بە فیلمەکە بدات چونکە دەمانبینی لە یەک کاتدا جۆکەر دەچووە بەندیخانە دواتر دەگەڕایەوە دادگایەکە دەچووە بەندیخانە و دەگەڕایەوە یانی هەموو scene ەکان لە یەک شوێن بوون شتانێکی جیاوازمان نەدەبینی کە بە تایبەتی لە بابەتی entertainment شتێکی جیاواز دەبوو کە چەندان scene مان بینیوە چۆن لە وەرزی یەکەم یاخود لە بەشی یەکەم چەندان scene و چەندان location ی جیاوازمان بینی، پێویست بوو کە ئێستاش چەند شوێنێکی جیاوازمان بینیبا. پێشتر باسم لەوە کرد کە بەرەو پێشچوونی فیلمەکە نامەعقولیەتی زۆر تێدایە، جا دەبینین کە لەناو فیلمەکە چەند جارێک جۆکەر بۆ نمونە هەڵدێتە دەرەوە دواتر لەگەڵ بڵێن کارکتەری لەیدی گاگا کە هارلی کوینە بەیەکەوە سەما دەکەن و لەوێ هەندێک شت دەکەن دووبارە دەگەڕێتەوە بەندیخانە دەبینین لێرە ئەسڵەن چوونە دەرەوەی هیچ مانایەکی نەبوو یانی سەبەب و هۆکاری ئەو چونە دەرەوەیە چی بوو؟ یانی یەک لە سوود و گرنگیەکانی ئەو چونە دەرەوەیە و ئەو هەڵاتنە پیشان بدە. بابەتێکی تر بۆ نمونە خراپی پاسەوانەکان لەگەڵی. تۆ کاتێک جۆکەر بە شێوازێک پیشان دەدەیت کە بۆ نمونە دەتەوێت جۆکەر وەکو خراپەکار پیشان بدەیت بۆچی ئەوانەی کە لە بەرامبەر ئەوەن وەکو خراپەکار پیشان دەدەیت؟ یانی من تێناگەم لەلایەک سەربازەکان ئەوانەی کە بڵێن سەربازی بەندیخانەکە بوون پاسەوانەکان بوون کە خراپ بوون لەگەڵ جۆکەر بە خراپەکار پیشاندان لە هەمان کاتدا جۆکەریش خۆی ئامانج و مەبەستی ئەو فیلمە ئەوە بوو کە بە خراپەکار پیشانی بدرێت. ئایا یانی ئەمە هیچ مانایەک نادات کە تۆ تەنیا خراپەکارت لە فیلمەکەدا هەبێت؟ ئەمە هیچ شتێکی مەعقول نییە و شتێک نییە کە بڵێن جێگای ئەوە بێت کە سەیری بکەیت. جا تۆ ئەوەتا کارەکتەرەکان بە خراپەکار دادەنێیت و لە کۆتاییدا سزایان دەدەیت کە ئەو سزایەمان نەبینی، بینیمان پاسەوانەکان چەندە لەگەڵی خراپ بوون کە تەنانەت دەستدرێژیان کردە سەری بەڵام هیچ سزایەکمان نەبینی، یان ئەوەتا بڵێن کە جۆکەر بە خراپ دەزانی ئەوان وەکو کارەکتەرێکی ئاسایی و باش پیشان دەدەیت. جا من دەمانهێنێتە سەر ئەوەی کە ئەسڵەن بۆچی ناکرا ئەو جۆکەر بێ یانی کە ئێمە لە کۆتایی فیلمەکە بینیمان کە ئەو نەبوو بە جۆکەر مەبەست و ئامانجی فیلمەکە هەمووی ئەوە بوو کە ئەوەی لە بەشی یەکەم بینیمان ئەساس جۆکەرە و ها ئەوە بوو تەنانەت بروس وەین یاخود کارکتەری باتمانیش لە ڕێی ئەوە دەتوان بڵێم دروست بوو ئەسڵەن هیچ جۆکەر نییە بەڵکو کەسایەتێکی تر جۆکەرە ئەوە بوو کە بینیمان لە کۆتایی و scene یاخود لە کۆتا کات کە یەکێک هات و ئەوی کوشت بینیمان کە بڵێن لێوەکانی خۆی بڕی وەکو ئاماژەیەک کە ئەو ببێت بە جۆکەر بەڵام بە دەرکەوت کە بڵێن کارکتەری ئێستا کە بڵێ ڕۆڵی جۆکەری گێڕاوە یاخود ئارثەر فلێک ئەو جۆکەرە ئەسلیەکە نییە یان دەتوان بڵێم وایان نیشاندا کە ئەو بڵێ خەڵکیان خەڵەتاندووە لە ڕێی شکلی جۆکەرەوە ئەگەر نا ئەو ئەسڵەن جۆکەرە ڕاستیەکە نییە کە وەک بڵێن لە کۆمیکش باس کراوە بەڵام پرسیارەکە ئەوەیە بۆچی ناکرێت ئەو جۆکەر بێت یانی چەند جوانتر دەبوو کە دادگاییەکە هەبا هەر وەکو خۆی با ینی جۆکەر هەر بە خراپە پیشاندرابا هەر تاوانەکە بەسەریدا سەپێنرابا هەر بە تاوانبار بڵێن لە قەڵەمدرابا بەڵام بە جۆرێک لە جۆرەکان لەگەڵ هارلی کوین هەڵاتبان و تاوانەکانی خۆیان لەناو شارەکە بڵێن زیاتر کردبان پێم وابێ شتێکی زۆر زۆر جوانتر دەبوو لەوەی کە ئامانجەکە هەمووی بڵێن هەمووی بە پێچەوانە بکەنەوە وەکو ئەوەی لێ بکەن کە ئەو شتانێک کە لە بەشی یەکەم جۆکەر کردوویەتی ئەسڵەن جۆکەر هەر بوونی نەبووبێت تەنیا کارەکتەرێک بووبێ بە ناوی ئارثەر فلیک بۆ نمونە جۆرێک لە بکوژی بڵێ زنجیرەیی بووبێت و تەنیا بۆ حەزی خۆی خەڵکی کوشتبێت و لاوازیەکی زۆر بوو لە چیرۆکەکە کە وای کرد کارەکتەرێک کە ئێمە بڵێن نزیکەی 5 ساڵە بێ ئێمە وەک بڵێن خۆشمان دێ بە تایبەتی لە بەشی یەکەم کە ئەو ڕۆلە بەهێزەی گێڕا. وەکو جۆرێک لە جۆکەر ئێمە بینیبوومان، بەڵام ئێستا کە دەبینی ئەو ئەسڵەن جۆکەر نییە، دەتوانم بڵێم لە داهاتوودا دەتوانین بڵێین کە ئەو لە لیستی جۆکەرەکان هەر بێنە دەرەوە. بۆیە بەڕاستی ئەمەیان بڕیارێکی زۆر زۆر سەیر بوو لەلایەن دەرهێنەرەوە کە ئەسڵەن بڕیاری داوە ئەو وەکو کارەکتەری جۆکەر نەناسێنێت بەڵکو وەکو کارەکتەرێکی هەڵخەڵەتێنەر بیناسێنێت لەم فیلمە کە لە کاتێکدا ئێمە لە بەشی یەکەم لەبەر ئەو سیفاتەی خۆشمان دەویست. جا هەر کە دەبینین ئەو نابێت بە جۆکەر دەبینین یەکێکتر لە دواوەیەتی کە ئەو دەکوژێت و دواتر لە دواوە بە بڵێن بە ئەستەم دیارە کە لێوی خۆی دەبڕێت و ئەو دەبێت بە جۆکەر وەکو ئاماژەیەکە هەرچەندە لەوانەیە وا پیشانی دەن بەڵام وەکو ئاماژەیەک کە دیارە ئەوە جۆکەرەکەی هێث لیجەرە کە لە بڵێن سیانەکەی کریستۆفەر نۆڵان لە باتمانەکانی کریستۆفەر نۆڵان یاخود Dark Knight لەوێ ڕۆلی گێڕاوە هەرچەندە لە ڕووی کات و شتەکانەوە تێکەڵ ناکات چونکە ئەوەی ئێستا باسی لێوە دەکات بڵێن لە هەشتاکانە ئەو کات لەوانەیە هیث لیجەر تەنیا بڵێن دە 12 ساڵێک یاخود کەمتریش بوو بێت ئەو وەکو تەمەن لەگەڵ یەکتر تێکەڵ ناکەنەوە بەڵام من پێم وایە ئەمە بۆ پیشاندانی ئەوەیە کە دیارە کە ئەو هیث لیجەرە کە دواتر دەبێتە بڵێم جۆکەرە ئەسلیەکە لە زنجیرەکانی کریستۆفەر نۆڵان بەڵام وەک باسم کرد لەبەر ئەوەی کات و شتەکەی تێک ناکاتەوە پێم وایە شتێکی مەعقول نییە هەرچۆنێک بێ فیلمەکە شتانێکی زۆر خراپی تێدا بوون شتانێکی زۆر لاوازی تێدا بوون کە فیلمێک بوو هەم لە ڕووی چیرۆک هەم لە ڕووی ژانرەوە کە مۆسیقا و گۆرانی و بابەتەکان تێکەڵ بە بابەتی تاوانکاری و دراما ئەوە کرابوون بڵێن لاوازیەکی زۆری پێوە دیار بوو فیلمەکە نوقسانی زۆری تێدا و باسەوە دەکرێت کە دەرهێنەر بڵێن ڕاوێژی بە کەس نەکرد بووە ڕاوێژی کەسی قبول نەکرد تەنانەت کۆمپانیاکەش بەهۆی ئەوەی کە بەشی یەکەمی زۆر سەرکەوتوو بوو کۆمپانیاکە کۆمپانیای وارنەر برۆسە دەتوان بڵێم تەواو متمانەیان پێکرد بوو هەر بۆیەشە هەموو بڕیارەکانیان دابووی دەست ئەو بەڵام بەداخەوە بڕیارەکانی زۆر بێمانا و بێکەڵک بوون کە تەنانەت وای کرد یەکێکی تر لە خاڵ لاوازەکان لێی دروست بێت کە ئەویش فیلمێکی زۆر زۆر دوور درێژی زۆر زۆر وەڕسکەرە چونکە سەرباری ئەوەی کە فیلمەکە گۆرانیشی زۆر تێدایە لە چاو ئەوەشدا فیلمێکە کە زۆر زۆر دوور درێژە یانی دوو سەعات و پێما بێ نزیکەی 18 بۆ 20 دەقەیەک دەبێت ئەو دوور درێژیە بۆچی لە کاتێکدا فیلمەکە دەکرا لە ماوەی بۆ نمونە سەعات و 40 دەقەیەک یاخود لانی کەم بڵێن بڵێن بۆ دوو سەعات ئاخیر زۆری دەیتوانین لەو ماوەیەدا پەیامەکەی خۆی بگەیەنێ پێشم وایە بەتایبەتی ئەگەر بابەتی گۆرانیەکان لا بدرێت تا ئاستێک لانی کەم معقولیەتێکی خۆی دێنێتەوە هەرچەندە دەکرا و گونجاوتر بوو کە جۆکەر وەکو خۆی بهێڵرێتەوە هەر بە کارکتەری جۆکەر بمێنێتەوە ئەو بابەتی ئەوەی کە ئەو جۆکەر نەبێت ئەو شتانە لا ببردرێن و گۆرانیەکانیش لا ببردرێن ئەو دوو بابەتانی تێداوێ پێم وابێ فیلمێکە لانی کەم تا ئاستێک دێتەوە کە بڵێن بەڕاستی فیلمێکە شایەن بە جۆکەرە یاخود لانی کەم فیلمێکە کە بە خراپ باسی لێوە نەکەین. بەڵێ بەڕێزان ئەوە خوێندنەوەی من بوو بۆ بەشی دووەمی فیلمی جۆکەر کە فیلمێک بوو بەڕاستی جێگای گومان بوو و ڕەخنەی زۆری لێ گیرابوو. سوپاس.